الله حق حمده، والصلاة والسلام على من لا نبي من بعده. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. زانیمان کە اللە سبحانه وتعالی جل جلاله ئێمەی دروست کردووە، بەڵام پرسیاری دووەم دێتە پێشەوە، بۆچی لماذا نعبد اللە؟ ئەی بۆ دەبێ بەس خوای گەورە بپەرستین؟ خەڵکێک ئەڵێ کاکە من ئەچم دارێک ئەپەرستم، کەسانێک دێڵێ کاکە من مەرقەدێک ئەپەرستم، کەسێک تر ئەڵێ من شەخسێک ئەپەرستم، کەسێک دێڵێ من بودا ئەپەرستم، کەسێک دێڵێ من مشکێک ئەپەرستم. بۆچی بەس ئەبێ خوای گەورە بپەرستین؟ ئەمەش بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە کۆمەڵێ هۆکار هەیە باسی دەکەین بۆ ئەوەی لای هەموومان ڕوون بێت. بۆچی خوای پەروەردگار ئەپەرستین؟ چونکە لەبەر ئەوەی پەروەردگارمان ئەوەی لەسەرمان پێویست و واجب کردووە کە بەس دەبێ ئەو بپەرستین، غەیری ئەو نەپەرستین. وما خلقت الجن والإنس إلا ليعبدون وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين وما خلقنا السماوات والأرض وما بينهما باطلا ایحسب الانسان ان یترک سدی، خوای پەروەردگار ئەفەرمێ بۆ ئێمە ئەرز و ئاسمانمان دروست کردو هەر بە خۆڕایی و بۆ گاڵتە و گەپ شتی وا نییە. ما خلقناهما الا بالحق، ئێمە ئەرزمان دروست کردووە، ئاسمانمان دروست کردووە، مرۆڤایەتیمان دروست کردووە، جنۆکەمان دروست کردووە، ئەو هەموو مەخلوقات و بوونەوەرەی سەر زەوی، ئەوەی لەسەر زەویە و ئەوەشی لە نێوانی ئاسمان و زەویە هەمووی بە خۆڕایی دروست نەکراوە، بۆ ئەوە دروست کراوە لتعلموا ان الله على كل شيء قدير، بۆ ئەوەی دەرکەوێ بۆتان کە خوای پەروەردگار چەندە باڵادەستە، کە خوای پەروەردگار چەندە عەظیمە، بۆ ئەوەی ئێمە بە تاک و تەنها خوای گەورە بپەرستین. کەواتە خوای پەروەردگار ئەمری پێمان کردووە دەبێ ئەو بپەرستین، ئێمەش ئەوە پەرستین، غەیری ئەو ناپەرستین. داوا لە غەیری خوا ناکەین، هاوار بۆ غەیری خوا نابین، غەیری خوا ناپەرستین. و دڵنیاش بە ئەی بەڕێز برای مسوڵمان، هەر کەسێک عیبادەتی خوای گەورە نەکا ئیلا عیبادەتی غەیری خوای کردووە. هەر کەسێک عیبادەتی خوای پەروەردگار نەکا عیبادەتی غەیری خوای کردووە. ئەگەر تۆ نەبیتە عەبد و بەندەی خوا، دەبیتە عەبد و بەندەی کەسانی تر. هەیە دەبێتە عەبد و بەندەی شەیتان. ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان. خوای پەروەردگار فەرمێ ئەی باشە من عەهد و بەڵێنم لە ئێوە وەرنەگرت، ئەی ئادەمیزاد، ئەی ئینسانەکان، ئەی مرۆڤەکان، عەهد و بەڵێنی لە ئێمە وەرگرت و ئێمە لە پشتی باوکمان ئادەمین، کەوا أن لا تعبدوا الشيطان، نەکەن شەیتان بپەرستن، نەکەن تاغوت بپەرستن، بەس خوای گەورە بپەرستن. خەڵکانێکن گیرۆدەی هەوا ئارەزووی خۆیانن، هەوا ئارەزووی خۆی ئەپەرستێت. أفرأيت من اتخذ إلهه هواه، خەڵکانێک هەیە خوای خۆی هەوا ئارەزووەکەی کردووەتە ئیلاه و خوا، هەوا ئارەزووەکەی چی پێ بڵێ ئەوە ئەکات، هەوا ئارەزووەکەی پێی دەڵێ بڕۆ زینا بکە ئەیکا، هەوا ئارەزووەکەی پێی دەڵێ بڕۆ عەرەق بخۆ ئەیخواتەوە، هەوا ئارەزووەکەی پێی دەڵێ بڕۆ فڵانە کەس بکوژە ئەیکوژێ. ئەمما لە قورئانە لە سوننەتە خوای پەروەردگار ئەگەر بێت و ئێمە دەست بە قورئان و بە سوننەت بگرین و لەسەر ڕاستە شەقامەکەی ئیسلام بڕۆین، ئەو کاتە بۆمان دەرەکەوێ کە تاکە ڕێیەک کەوا خوای پەروەردگار بمانگەێنێ بە بەهەشتە ڕزگارمان بێت بریتیە لە ئاینی پیرۆزی ئیسلام. کەواتە خوای گەورە ئەپەرستین چونکە خوای گەورە ئەمری پێمان کردووە. خوای گەورە ئەپەرستین چونکە پەروەردگارمان شایستەیە، غەیری خوای گەورە شایستە نییە. پەروەردگار شایستەی ئەوەیە کەوا بیپەرستین. ئەی مرۆڤ، کێ ئەرز و ئاسمانی دروست کردووە؟ خوا، کەواتە ئەو شایستەیە. ئەی کێ بارانت بۆ ئەبارێنێت؟ خوا، کەواتە ئەو شایستەیە بیپەرستیت. نابێ بچی لەولاوە تۆ بە حیساب خوای گەورە تۆی دروست کردووە، ئەمما تۆ بچی هاوار کەیتە غەیری خوا و داوا لە غەیری خوا بکەیت. نمونەی ئەو کەسە وەکو کێ وایە؟ وەکو نمونەی کەسێک وایە شوانێک بێنێت بۆ ئەوەی مەڕوماڵاتەکەی بەخێو کا و ئاوی بدا و بە جوانی. ئەم شوانە، ئەم کەسە دێت پارەی ئەداتێ، مانگانەی ئەداتێ، خواردن و خواردنەوەی ئەداتێ، بەڵام لە جیاتی ئەوەی ئیش بۆ وەستاکەی بکات، ئەو کەسەی کە هاوردێتی، بەڵام ئەوە چێ ئیش بۆ یەکێ ترەکە، شوانێتی بۆ یەکێ ترەکات. یان تۆ کرێکارێکت هاوردووە. پارەیە دێتێ ڕۆژانی خۆی وەرەگرێت، مەساریفی ئەکێشیت و لەولا خواردنی بۆ دابین ئەکەیت، کابرا پێی دەڵێت ئیش بۆ من بکە، ئەمە خانووەکەی منە ئیش لەم خانووە بکە، کەچی ئەچێت پارە لە کابرا وەرەگرێت و ئیشەکەشی بۆ خانووێ ترە و بۆ کەسێ ترە. ئایا کەس لە ئێمەوە قبوڵ ئەکات؟ نەخێر قبوڵی ناکەین. هەر کەسێک ئەگەر یەک زەڕە عەقڵی هەبێت ئەو شتە قبوڵ ناکات. ئەی خێرە خوای پەروەردگار تۆی دروست کردووە تۆ ئەچی غەیری خوا پەرستی؟ خوای پەروەردگار تۆی دروست کردووە سوپاسی غەیری خوا ئەکەیت؟ ئەو ئەو پەڕی سفڵەیە بەرامبەر خوای پەروەردگار. بۆچی خوای گەورە دەپەرستین؟ لماذا نعبد الله؟ چونکە حەق و مافی خوایە بەسەرمانەوە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە معاذی کوڕی جەبەلی فەرموو، یا معاذ اتدری ما حق اللە علی العباد وحق العباد علی اللە؟ ئەی معاذ ئایا دەزانی مافی خوا بەسەر بەندەکانەوە چییە؟ ئەم مافە با پێشێل نەکەین موسڵمانە بەڕێزەکان ئاگاداری ئەم مافە بین. گەورەترین ماف مافی خوایە کەوا مافەکان جێبەجێ بکەین. ئێمە زۆر جا سێرەکەین تەعامولەکەین لەگەڵ ئینسانەکان بە جوانی بە ڕێک و پێکی، بەڵام تەعامولکردنمان لەگەڵ خوای گەورە لایەق نییە. تەعامول لەگەڵ خوا چۆنە؟ ئەوەیە کە تۆ تەقوای خوای گەورەت هەبێ، بە تەنها ئەو بپەرستیت، داوا بەس لەو بکەیت، نوێژ بەس بۆ ئەو بکەیت، جومعە و جەماعەتت بۆ ئەو بێت، خێرت کرد بەس بۆ خوا بێت، زەکاتت دەرکرد بەس بۆ خوا بێت، بە ڕۆژوو بووی بەس بۆ خوا بێت. ئێ کە وات کرد کەواتە تۆ مافی خوای پەروەردگارت جێبەجێ کردووە. کەواتە حق الله علی العباد ان یعبدوه ئەوەیە کەوا خوای گەورە بە تاک و تەنها بپەرستن. ولا یشرکوا به شیئا کەس نەکەن بە شەریکی خوا لە بچووکترین مەخلوقەوە تا گەورەترین مەخلوق. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام چەند بەڕێزە، خوای پەروەردگار نەهی لێمان کردووە کە ئێمە پێغەمبەری خوا بپەرستین صلی الله علیه وسلم. نابێ هاوەکەینە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، نابێ بچینە لای قەبری پێغەمبەری خوا داوای لێ بکەین، نابێ بڵێین مەدەد مەدەد یا رسول الله، مەدەد مەدەد یا شێخ عەبدولقادری گەیلانی، نابێ سوێن بە غەیری خوا بخۆین. بەداخەوە ئێستا لە کۆمەڵگای ئێمە ئەمە باوە، تەعظیمی خوای گەورە ناکا بەڵام تەعظیمی شەخسەکە. لە جیاتی ئەوەی سوێن بە خوا بخوات، ئینسان دەبێت سوێن بە خوا بخوات نەک سوێن بە غەیری خوا بخۆیت. خەڵکێک ئەڵێ بە شەرەفم، خەڵکێک ئەڵێ بە ناموسم، خەڵکێک ئەڵێ بە گۆڕی شەهیدان، خەڵکێک ئەڵێ بە کوردستان. ئەمانە نابێ براکان، دەبێت سوێن بەس بە خوا بخۆین. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام من کان حالفا فلیحلف بالله او لیصمت، هەر کەسێ سوێن خوا با سوێن بەس بە خوا بخوا یاخود بێدەنگ بێت. ئەوجا نەیوی تۆ بڕۆ سوێن بە قەبرێ بخۆیت و بە شەخسێ بخۆیت و بە دارێ بخۆیت، نەخێر ئەوانە دروست نییە. حەیوانمان سەر بڕی دەبێ بەس بۆ خوا بێت، نەک بچین حەیوانەکە سەر بڕین بڵێین لە ڕێی خوا و مەولود پێغەمبەر، ئەمە دروست نییە. کەواتکە کەواتە تۆ موشریکی. ئینسانی موحد ئەوەیە حەیوان سەربڕینی بۆ خوا بێ. ان صلاتی و نسکی و محیای و مماتی للە رب العالمین. دەی نوێژەکانمان، حەیوان سەربڕینمان، ڕۆژوومان، زەکاتمان، هەمووی دەبێ بۆ خوا بێت، نابێ بۆ غەیری خوا بێت. کە بۆ غەیری خوا سەرفمان کرد کەواتە من بوومە عەبدی غەیری خوا. بۆیە خەڵکانێکن بە خاڵسی عەبدایەتی و بەندایەتیان بۆ خوایە، خەڵکانێکن هەم عەبدی خوان هەم عەبدی غەیری خواشن. شرکاء متشاکسون، کەسی وا هەیە لە جیاتی ئەوەی خۆی تەسلیم یەک وەستا بکات، کەسی وا هەیە شاگردە لای پێنج وەستا سەری لێ شێوێت. ئەگەر شاگردێک و وەستایەک هەبێ کرێکارێک، بۆ خۆیان ئەزانن ئیشەکەیان بەرنەڕێوە، ئەو پێی دەڵێ تەشتێ گەچم بۆ بشێلە، بۆیە شێلە و بۆی دێنێت. بەڵام ئەگەر ئەم شاگردە بندەستی لە بن دەستی پێنج وەستا بێت، یەکێ پێ ئەڵێ گەچم بۆ بشێلە، ئەوە کاڵێ وەرە، ئەوە کاڵێ بڕۆ، ئەوە کاڵێ بڕۆ ئاوم بۆ بێنە، ئەوە کاڵێ نانم بۆ بێنە، ئیتر ئەم کەسە سەری لێ شێوێت. خوای تعالی فەرمێ کامیان خێرترە؟ ورجل سلما لرجل هل یستویان مثلا، ئەگەر تۆ خۆت تەسلیمی یەک خوا بکەی خێرە باشترە بۆت یاخود تەسلیمی چەند خوایەک بیت. کابرا خوا ئەپەرستێ و غەیری خواش ئەپەرستێ، لەولاوە هاوارەکاتە عومەر مەنان، لەولاوە هاوارەکاتە شێخ عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای گەورەی لێ بێ، لەولاوە تەسلیمی کۆمەڵێ چەند خوایەکی داناوە لەسەر زەوی هاواری پێکات، دەرەنجامش ئەم کەسە کەسێکی موشریکی لێ دەرەچێت. کەواتە ئینسانی موەحیدی خواپەرست ئەو کەسەیە کەوا بە تەنها خوا ئەپەرستێت. بە تەنها هاوارەکاتە خوا، بە تەنها عیبادەتەکانی بۆ خوا سەرفەکات، کەوابووی ئەو کاتە سەرفراز و سەرفرازی دونیا و دواڕۆژە بیت. داواکەم لە خوای پەروەردگار بە ناوە جوانەکانی بە سیفاتە بەرزەکانی یا ڕەبی خوایە ڕەحممان لێکەی، یا ڕەبی خوایە بەختەوەری دنیا و قیامەتمان کەی، یا ڕەبی خودایە لێتەپاڕینەوە بە ناوە جوانەکانت و بە سیفاتە بەرزەکانت پیرەکانمان ئاخی خێر کە یا رب العالمین، ڕەحم بە گەنجەکانمان کە یا رب العالمین، یا ربی خوایە یا ربی خوایە ڕەحەمات و بەڕەکاتت بەسەر ئەهلی ئەم گوندە دابگری یا رب العالمین، یا ربی خوایە خزمایەتیمان پتەو کە یا رب العالمین، یا ربی خودایە لێتەپاڕینەوە بە ناو جوانەکانت و بە سیفاتە بەرزەکانت وڵاتمان سەلامەت کەی، هەرچی دەرد و بەڵا هەیە لە ناومانا دەری کە یا رب العالمین، یا ربی خوایە ئەمن و ئاسایش زیاتر بەرقەرار کەی، زیاتر بڵاو بێتەوە، زیاتر استقرار و سەقامگیر بێ، آمین آمین الحمد لله رب العالمین، قوموا الی صلاتکم.